زۆرترین داواکاری خەڵکی ئاسایی لەسەر جامی چییە و لەو چی بەشە چی خانیان؟ بەشی جامی ئەو بەشانەی کە لە خانی پێویستی بە جامیە دەتوانم بێم لە سێ بەشی خۆی دەبینیتەوە. بەشی یەکەمیان با بڵێن ڕووپۆشکردنی هەموو ئەو دەرگا و پەنجانەیە بە جامی و ئەجا هەیە ئاینن لە بابەتی دەبل جام و لە تاک جامی هەیە دروست دەکاتن و بەڕەنجیش دەگۆڕە هەیە بەڕەنجی سادە و با بڵێن چار پێنج ڕەنجی بیداییە کە دایدەنێن و زایدەن دوایی حەمامەکان حەمامەکانی شاوەری حەمامی دەکەن زۆر حەمام هەیە ئێستاکە ئەو بابەتی سیستەمی شاوری حەمامەوانە ئەخیراً سەقفی سەربانی سکایلایتی کە پێدەرێن و پیشەی سەرەچی منە لە بواری جامی ئێستاکە سکایلایتی دەکەن ئەویش سێ زۆر خۆی دەبینیتەوە تاک جام و دەبڵ جام و دەبڵ جامی لیمینێتیش تەمەنی ئەو سکایلایتەت چەند ساڵە بڕێیت؟ ئەمن بۆ خۆم 12 ساڵ زەمانی دەدەم لەبەرەوەی موادەکانم دەزانم کە چ دەبەستم باش هەندێک جا دەبین خەرق جامە چی دەبەستی لە حەمامیان لە سکایلایتیان هەر جێچی دی دەبین دوایە قیاسەکەی تێک دەچیان باش داناخرێتن یان شۆڕ دەبتەوە ئەوە هۆکارەکەی جامەکە یان وەستاکەیان هۆکارەکە یەکەم جار وەستاکەیە کە دەبی بزانی چ موادە چی بەکاردێنی کوالێتی موادەکەی چی ئەوەی کە لە جامەکەی بەکاری هینایە کوالێتی موادەکەی یعنی ئەوەی یەکلایی دەکاتەوە کە ئەو حەمامە چەند بەرگە ببینی